گونجاندووە ڕەشیش بووم لە چاو دووزی دوو مانگ لەمەو پێشە بەڵام شایەنیەتی. سڵاوە لێ بێ پیرۆزێ بێ چ بەشێکە تاو کردووە؟ ئەندازیاری شارستانی. ئەبی بە چی بۆمان؟ ئەبین بە ئەندازیار لە جێبەجێکردنی construction ە. باشە ئەتەوێ پیشەکە و جێبەجێ بکەیت لەو بوارە ئیش بکەی یا بخوێنی؟ وەڵای حەزم لە هەردووکی هەیە بەڵام ئێستا ئیشکردنم هەڵبژاردووە ئیتر ئیشەڵا گەر قسمەت بێت لە مستەقبەلا حەزم لە ماستەریش هەیە. ئێستا ئیش هەیە؟ بەڵێ. قورس نییە؟ قورسە بەڵام شایانیشێتی. باشە ئەندازیار وازانم هەتاو زۆر لی ئەیە زۆر لەبەر هەتاوا بێ تۆ خۆ گونجانەوە لەگەڵیا؟ خۆم گونجانەوە ڕەشیش بووم لە چاو دووزی دوو مانگ لەمەو پێشە بەڵام شایانیەتی. پەشیمان نی؟ پەشیمان نیم. وەزعت چۆنە لەگەڵ کرێکار و وەستایە؟ وەزعم باشە شکر هەمیان زۆر زۆر ڕێزی ئەوە ئەگرن کە ئافرەتێک لەم بوارە ئیشەکە و پێم خۆشە کە لە بوارێکام کە شان بە شانی پیاوان دەتوانین ئیش کەین. وەستا و تووڕە نەکردووە تا ئێستا؟ با بڵێین نا. هەستەکەم کردووتە. با بڵێین نا. ئیشەڵا نەم کردووە. ئیشەڵا نەم کردووە. ئیشەڵا نەم کردووە. دەی ئیشەڵا یاخوا وا بێ. ئەم چی تۆیە؟ ئەمە هاوڕێمە. تا چەندێک پاڵپشتیەکەی؟ زۆر زۆر شانازی پێوەکەم زۆر خۆشحاڵم کە گەشتە بەم ئاستە زۆر دەمێکیشە ڕەفیقین بەیەکەوە بەیەکەوە بڕیمانە هەموو. خۆ چی تەواو کردووە؟ خۆم ئینگلیزیم تەواو کردووە زمان. لێرە هەر؟ نا لە زانکۆی سلێمانی. چی پێ ئەڵێی؟ زۆر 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 شانازی پێوەکەم زۆر دڵخۆشم کە ئێستا لەگەڵیان لێرە. چی بە خێرهات ئەڵێی تۆ؟ زۆر سوپاسیان دەکەم کە لە هەموو خۆشی و ناخۆشیەکە لە ماوەی ئەم چوار ساڵە و پێشتریش دایمە لەگەڵما بوون. باشە ئەگەر بخوێنیتەوە ماستەر بخوێنی چ بواری هەڵەبژێری؟ چی هەڵەبژێری لە ئەندازیاریە؟ حەزم لە structure هەیە حەزم لە structure ئەگەر هەڵی بژێرم لە structure ە. هەر لە زانکۆی ئەمریکی؟ لە زانکۆی ئەمریکی نیمانە بۆیە لە شوێنێکی تر ئیشەڵا. هەر سەرکەوتوو بیت زۆر سوپاس. هیوادارم ڕێ بکەوی لەگەڵ واستا و کرێکارە. ئیشەڵا خەمە نەبێ. تەواو زۆر سوپاس. زۆر سوپاس.